یادگارێکی جوانە بمێنێتەوە خەڵکی زۆر پێ خۆشە حەزەکە لێرا وێنەی بگریان لە دەرەوەش زۆر ئاساییە ئێمە پێمان خۆشە لە هەرکوێگەی گرێت بێن ئێمە هەڵێواسی بۆ بێ یادگاری بمێنێتەوە کوردستان بە تایبەتی عێراقیش هەمووی ئارەوەڵا زۆرمە دەربەنی خان دەوروبەری دەربەنی خان کەلارە خانەقینە سلێمانیە چەمچەماڵی تایە زاخۆی تایە هەولێری تایە هەموو شارەکان ڕانیە قەڵاتزێ کفری خانەقین نەبە خواجێکمان نەماوە نەوەڵا خەڵکی وایە حەزەکە بە قەی دیوارەکە بێ سەرناردوما بە جێی سەقفەکەش سەقفە جێ نابێتەوە تا ئێمە مابینێن پارێزگاری لە یەکێن ئێمەش نەمای دێن دەستی نەوەکانی دوای ئێمە کوڕەکەم ئەرەوەڵا ئەوانش بیپارێزن. وڵاتیان لەم زۆربەی لە ئەوروپا تریان برارەکانمان تێن لەو خوارەوەتیان لادەنە لامان سەیرەکەن دەستخۆشیمان لێەکەن ئەوان زیاتر حەزەکەن ڕست بگرین دەکیانە سیر مەسەی دوکانەکەن ئەو ڕسمانە ئەڵواسیە ئەوان زیاتر حەزەکەن ڕست بگرین دەکیانە هەڵێواسین پیان خۆشە ڕسمیەکەن تەسویرەکەن دوکانەکە پیان خۆش دەستخۆشیمان لێەکەن زۆر وەڵڵا هەر پەرەی پێدەین هەر زیاتر ڕسم هەڵەواسین مامجلایی تایە کەکەنەوە شیوانی تایە عەبدوڵڵاوەجلانی تایە ئەم ڕسمانەی تایە ڕسمی بیانەی تایە. ئەم دوکانش کەم ڕسمانەی تایە ڕسمێکی زۆر جوانە بەسە بۆ وا بڵێم هەمووی کەساتیە جیرێکی گەنجی جوان پێگەیشتون زیاتر ئەم گەنجەکانشی تایە و هەم کەساتەکانشی تایە هەر چەندێک ڕسمەکان جاری وایە جێ ڕخنێشە بێ بە زۆر جێی دەستخۆشی و زۆر شتێکی جوانە لای من وەکو خۆم هەوڵەکەم دەربەنیخانە بۆ شتێکی زۆر جوانی زانم زۆر جاتیم یعنی بۆ ئەوە کە تێ شەربەتێ بخۆیان پاقلاوەیە بخۆی یان شیرینی هەر چێ بخۆیت زیاتر بە تامزۆی بینینە و وێنانەی